ئەم یاسایە دەرچووە چی بکرێت بۆ ئەوەی ئەگەر ئەم یاسایە باشە لە سا پەنجای باشە گریمان بە پێی زۆرینەی ڕەئەکان باشە وا دەن با ئیش لەسەر ئەو پەنجایە بکەین کێ بیکا؟ ڕۆژنامەنووس هەیە ناوی ناهێنم چووە داوای لەسەر ئەساسی ئەم یاسایە داوای زانیاری کردووە گاڵتەیان پێ کردووە. لە ئەنجاما ئەمە واقعێکمان پێ ئەڵێ کە حکوومەت دنیایە مەلەفی هەیە و دنیایە پێشێلکاری هەیە وازی لێ بێنە بەڵام کێ دەستپێشکەر ئەبێ و یەکگرتوو ئەبێ لەوەی کە ئەم یاسا جوانە بخاتە بواری جێبەجێکردنەوە. من پێشنیاری ئەوە ئەکەم ڕێکخراوی بەدیل لەگەڵ ئەو ڕێکخراوانەی کە بە فعلی و بە عەمەلی و بە واقعی ئەیانەوێ گۆڕانکاریەک لەسەر کەیسێکی بچوک بکەن هەر بچوک هەر وەرە پاشەکەوتی موچە نازانم بچوکە یا گەورەیە وەڵا ئێستا واز لە نەوت و مەلەفی ئەوانە بێنن بەس لەسەر پاشەکەوتی موچە کە خەمی خەڵکە کە ناقانونیە کە هەموومان ئەزانین کە ئەمە پێشێلکاریەکی زۆر زەقە و هەمووشی لێ بێزەنە بەس ئەمە کە بە کەیسی خۆت بچۆ هاوشێوەی ڕێکخراوەکانی خۆت، هاوشێوەی ڕۆژنامەنووسە جەریئەکان کە هەیە، ئەگەر هەمانە ئەمانە، ئەگەر نیمانە بۆ سەری خۆمان ئێشین، ئەگەر هەمانە وەرن بەس ئەم کەیسە بکەن بە کەیسێکی فعلی با هەموومان پێکەوە فشار بین و هەڵمەتێکی هۆشیاری بۆ وەعی خەڵک بهێنینە پای فشارەکەمان بۆ ئەوەی بڵێین شتێکمان کردووە. دایمە ئەو یاسایەی کە دەرئەچێت ئیشی پەرلەمان لەویا کۆتایی یەت کە ئەو ڕاستە ئیشی ئەوەیە چاودێری جێبەجێکردنیشی بکا بەڵام لە ڕووی تەشریعەوە ئیشی لەویا کۆتاییە کە ڕیاسایەکی دەرکردووە بۆ ئەو مەجالە. دواتر ئەوانەی کە بڵێین یاساکە ئەیانگرێتەوە ئەرکی سەرەکی جێبەجێ بە بڕوای من ئەرکی سەرەکی جێبەجێکردنی یاساکە ئەکەوێتە سەر شانیان و حەزەکەم یەک شتیش ڕاست بکەمەوە یانی ئەو مادەی 21 هیچ کاریگەری نییە لەسەر جێبەجێکردنی یاساکە، ئەوە بە تەنیا لە هەموو یاسایەکا هەیە، دەرکردنی ڕێنماییە بۆ. نەخێر، نەخێر، لەبەر ئەوەی ئەمە بە تەنیا دەرکردنی ڕێنماییە بۆ ئاسانکردنی جێبەجێکردنەکەی، ڕێوشوێنەکەیەتی، هیچ پەیوەندی نییە، یەعنی هیچ یاسایەک لەسەر ئەو بڕگەیە ناوەستێ کە لایەنی پەیوەندیدار ئەبێت ڕێنمایی بۆ دەرکا. مەبەستم لەوە کە ئەگەر بێمەوە سەر قسەکە، بۆ نموونە یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی لەبەر ئەوەی ئێستا ڕێژەیەکی زۆر زۆر بەرچاوی ژن، کچ، دایک، باوک لە هەنێ حاڵەتا کە توندوتیژی بەرامبەر ئەکرێت لە ناو خێزانە ئاسان و خێرا ئەڕوا شکات ئەکات سکاڵای هەیە سکاڵای هەیە و یانی ئەسڵەن بوونی سکاڵاکە بوونی سکاڵا واتە تۆ داکۆکی لەو مافەی خۆت دەکەی کە بە یاسا پارێزراوە. بوونی سکاڵاکە زامنی جێبەجێکردنی یاساکەیە. کە ئەگەر لەمەوە بێینە سەر ئەوەی ئەسڵی ئەم یاسایە، لەم یاسایەشا لە مادەی هەژدەیا دەقە سزاییەکانی دەستنیشان کردووە بۆ ئەو فەرمانبەر و کەسانەی کە بڵێین زانیاری نایات، کە زانیاری نایات، کە داوای زانیاری ئەکەی زانیاری نایە یا زانیاریەکی هەڵە ئەیات. ئەکرێ ئێمە هەر لەم ماددەیەوە زەمانەتی جێبەجێکردنی بکەین، یانی حکوومەت ناچار کەیت بەوەی کە ڕێنمایی دەرکردبێ یا ڕێنمایی دەرنەکردبێ ئەم یاسایە جێبەجێ بکات. چۆن؟ یانی لەمەیا لەوانەیە ئاسان نەبێ هەر ڕۆژنامەنووسێک، بەڵام ئەو ڕێکخراوانەی گرنگی ئەیەن بە جێبەجێکردنی ئەم یاسایە و کار لەسەر ئەوە ئەکەن، ئەکرێ ڕۆژنامەنووسان خۆیان، سەندیکای ڕۆژنامەنووسان ئەو ئیشە بکا، ئەکرێ ڕێکخراوی ئێوە بیکا، ئەکرێ چەند ڕێکخراوێک بەیەکەوە بیکەن. با لە یەعنی ئیش لەسەر ئەوە بکەین بۆ نموونە لە ساڵێکا لە جیاتی ئەوەی ئێمە هەر بۆڵە بکەین داوای زانیاریمان کرد و فڵانە شوێن زانیاری نەیا داوای زانیاری کردنەکەمان بە نووسراو بێ ئاڕاستەی شوێنە پەیوەندیدارەکەی بکەین بۆ ئەو شوێنەی کە ئەمانەوێ زانیاری لێ وەرگرین و کە زانیاریمان نایەتێ سکاڵای لەسەر بکەین. ڕەنگە ئێستا زۆر کەسی کە بڵێتەوە سکاڵا ناڕوات یانی ناچێت، بەڵام ئەمە زەمانەتی جێبەجێکردنی یاساکەیە، بۆ نموونە ئەگەر لە ساڵێکا 200 سکاڵا لەسەر ئەم یاسایە جێبەجێ بکرێ کە فڵانە فەرمانبەر ئەمەی نەیاوە و دەقێکی یاسایی هەیە بۆ سزادانی، ئەگەر غەرامەکە کەمیش بێت 250 هەزارە بۆ نموونە ئەگەر ئەوەنەش بێت یانی بەڵام ئەمە خۆی مەوزوعە تۆ هەوڵێکی گرنگت داوە بۆ ئەوەی ئەم یاسایە بخەیتە بواری جێبەجێکردنەوە. بەدەستهێنانی مافی زانیاری یەکێکە لە سەرەتاییترین مافەکانی ڕۆژنامەنووسان کە بتوانن کاری لێکۆڵینەوە یاخود ڕاپۆرت یاخود هەر کام لە ئیشەکانی تر بە شکڵێکی دامەزراوەیی و مەدەنیانە ئەنجام بن. کەواتە هەبوونی ئەم یاسایە درزێکی زۆر زۆر گەورە لە پێدانی زانیاری لە نێوان ڕۆژنامەنووسی ئەهلی یاخود ڕۆژنامەنووسی دەزگاکانی تر یاخود هەر کام لەم ڕۆژنامەنووسەکانی تر وەکو یەک زەمینەیان بۆ فەراهەم ئەکا. بۆیە پێم وایە هەوڵێکی زۆر زۆر گرنگە و ئەگەر بەو شێوازەی کە یاساکە دانراوە جێبەجێ بکرێ کەلێنێکی ئێجگار باش پڕەکاتەوە و مافەکە بۆ هەمووان بەردەست دەخا. بە دڵنیاییەوە مافی هەموو کەسێکە کە لە ڕێگەی یاساوە بەرەوڕووی چۆن بڵێی هەر کام لە نادادی، ناعەدالەتی یاخود بەرەنگارییەک بڕوا. بەڵام لە ڕاستیا لەبەرئەوەی سیستمی یاسایی ئێرە هەندێک کات ئەوەندە درێژمەودا و ئەوەندە چۆن بڵێی سیلسیلاتی تیایە زۆربەی کات یانی بابەتەکە تەنها لە دەرەوەی یاسا ئەمێنێتەوە زۆر کەمن ئەوانەی هەنگاو بەرەو یاسا ئەنێن. بۆیە گەر ئەوەی کە ڕۆژنامەنووسان لە ڕێگەی یاساوە بیانەوێ کێشەکە چارەسەر بکەن هەوڵێکی ئێجگار گرنگە و شتێکە قابیلیەتی قسە لەسەر کردن و باس کردنیشە. بابەتی سەربەخۆ نەبوونی دادگاکان، هەبوونی ڕۆتین، کۆمەڵێک دەزگاکان و هەر جگە لە پاڵپشتیکردنیش هەر تەمویل کردن و ئیدارەدانیشیان لە خۆیان بۆ خۆی کێشەدارە کە ڕۆژنامەنووسەکان بۆچی پەنا بۆ یاسا نابەن.